ئازیزان و خۆشەویستانم سڵاوتان لێبێ لە بەرنامەیەکی نوێ لەگەڵتان بەردەوامین تەوری ئەمڕۆمان باس لە قەڵەوێکە قەڵەوی لە ئێستادا کێشەیەکە لە شار و هەرێمەکان و وڵاتەکان دەرچوو بۆتە کێشەیەکی جیهانی لە ئێستادا داهاتێکی زۆری وڵاتان بۆ چارەسەرکردنی کێشەکانی قەڵەوی بەکارهێنرێت ئەو کەسانەی کە کێشیان زیادە بەدەر لەوەی کۆمەڵە کێشەی کۆمەڵایەتیان دەبێت لە ژیانی کۆمەڵاتی خۆیان هەر لەوەی کاتێک کە چنە ناو شوێنێک و دەچنە ناو بازاڕێک و جلوبەرگی دروستیان یاخود بە سایزی گونجاو بۆ دەست ناکەوێت یاخود ئەوەتا هەندێک کەس کە هۆکاری گواستنەوەکانیان هەیە تەکسی بێت پاس بێ یاخود ئۆتۆمبیلی تایبەت ڕازی ئەوانی ئەو کەسانی کە کێشیان لە ڕادەیەکی زۆر بەدەر زیادە ڕازی ئەوان نییە کە ئەمانە بگوازنەوە یاخود هەندێک جار لەلایەن کەسانێک کە کەم تێگەیشتوون دەکەونە بەر توانجی کۆمەڵگا کە ئەمەش ڕەنگە دواجار گرفتی دەروونی بۆ کەسانە دروست کا. ئێمە ئەمڕۆ بەدەر لە کێشە کۆمەڵایەتیەکان باس لە کێشە تەندروستیەکان ئەکەین، باس لەوە دەکەین کە کەسانی قەڵەو و بە شێوەیەکی زانستی پێناسەی قەڵەوی دەکەن، باس لەوە دەکەین کە کەسانی قەڵەو کە قەڵەو دەبن هەمیشە هۆکارەکان خودی خۆیانن یاخود ڕەنگە کۆمەڵێک هۆکاری تر هەبێ و باس لەوە دەکەین ئەو کەسانەی کە قەڵەون چۆن دەتوانن کێشی خۆیان دابەزێنن بە شێوەیەکی دروست. باس لەوە دەکەین ئەو بەرهەمانەی کە لە ئێستادا لە بازاڕەکاندا بەکارهێنرێ هەر لە چاوە بگرین هەر لە دەرمانەکان و یاخود هەر لە کۆمەڵێک لە بابەتی تر کە بۆ دابەزاندنی کێش بەکاردێنرێ بزانین ئەمانە تا چەند دروستن لە ڕووی زانستیەوە و باس لەوە دەکەین کاتێک کە پزیشکێک ڕجیمێکی زانستی و دروست بۆ من دادەنێ من ئیسفادە لەو ڕجیمە ئەکەم ئایا تۆش دەتوانی هەمان شت بەکاربێنیتەوە یاخود نەخێر بۆ کەسەکان جیاوازە و باس لەوە دەکەین کە چۆن بتوانین دوای دابەزاندنی کێشمان کێشمان بە شێوەیەکی سابت بمێنێتەوە و کێشمان دووبارە زیانەکاتەوە ئەمڕۆ گفتوگۆیەکی وردتر و زانستیانەتر ئەکەین لەسەر قەڵەوی بە میوانداری زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیوا عومەر کە بەڕێزیان پسپۆڕی ڕاوێژکاری نەشتەرگەری قەڵەوین. سەرەتا بینەری بایۆگرافی دکتۆرە بین دواتر گفتوگۆکانمان دەست پێکەین. ئەم کاتەوە باش دکتۆر. ئەم کاتتان باش. زۆر سپاس. سەرەتا لەوە دەست پێ دەکەین بزانین پێناسەی زانستی قەڵەوی چیە و ئەو پێوەرانە چین کە دیاریەکەن کەسێک قەڵەوە؟ بەڵێ. پێنەستەی زانستی قەڵەوی بریتیە لەوەی هەر کەسێ کێشی هێندە زۆر بوو کە شتێکەی پێوترێ پێستی بارستەی لەش کە ئەویش دابەشکردنی کێشە بە کیلۆگرام لەسەر درێژی بە مەتر دووجا ئەگەر لە سی تێپەڕی بە نەخۆشەکە ئەڵێن قەڵەو. قەڵەویش پێنج قۆناغمان هەیە، قۆناغی یەکەم لە سی بۆ 35، قۆناغی دووەم لە 35 بۆ 40، قۆناغی سێیەم لە 40 بۆ 50، قۆناغی چوارەم لە 50 بۆ 60، لە قۆناغی پێنجەم لە 60 بەرەو ژوور. ئەوەی کە ئەگاتە قۆناغی دووەم ئیتر ئەگەر هیچیش نەخوا، ئەگەر هیچیش نەخوا، گەر فریای خۆی نەکەوێت، ئەوە هەر بەرەو قەڵەوی ئەڕوا. لەشی فێرە بێت، میتابۆلیزمی تێکەچێت، فێرە بێت کە چەوری تەنانەت لە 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 ئاویشەوە دروست بکا و لە شوێنی خۆی داینێ. کاک دکتۆر کاتێک کە کەسێک قەڵەو دەبێ یاخود کێشی زیاد دەبێ هەمیشە هۆکاری خۆیەتی هەمیشە هۆی ئەوەیە کە دروست ناژی دروست ناخوا یاخود دروست ناخەوێ یاخود ڕەنگە کۆمەڵێک هۆکاری تر هەبن؟ وەکو هەموو نەخۆشیەکی تر ئەوانەی کە قەڵەون دوو ڕیز هۆکار هەیە یەکیان هۆکارێکی بۆماوی واتە کنێتیە کە ئەڵێ پیان ئەڵێ ئەگەر هاتوو لە شوێنەوارە ئەم هۆکارانە بۆ ڕێکەوت بۆ نمونە قەڵەوە بی یان یەکێکی تر ئەڵێ ئەگەر هۆکاریشو بۆ ڕێ بکەی هەر قەڵەو نابیت واتە یەک لەسەر چواری کۆمەڵگە ئەگەر ئاگای لە خۆی نەبێ قەڵەوە بێت چونکو چۆنە لە کنێتیا نووسراوە ئەمە ئەو جینانەی نییە کە قەڵەوە بن، یەکێ نووسراوە ئەمە جینەکانیەتی قەڵەو بن، بەڵام هۆکاری شوێنەواریش گرنگە، ئەوەی کە جینەکەی نووسراوە قەڵەو بێ ئەگەر بۆی ڕێکەوت و بە شێوەیەکی نائاسایی ژیا و خواردی و جووڵا ئەوە قەڵەوە بێ، بەڵام ئەوەی کە لە کنێتیشیا نووسرابێ ئەگەر ژیانێکی تەندروست بژی ئەوە قەڵەو نابێ ئەو دوانەی تریش کە لە جینەکانیان نەنووسراوە نەنووسراوە ئەوانە قەڵەو نابن سەد جار نەتبیستوە ئەڵێن فڵان کەس مەڕێکی شەخوا و قەڵەو نابێ ئەوە لە ناوچەوانی جارانمان و ناوچەوانی ئێستا لە جینەکان نووسراوە کە ئەمە قەڵەو نابێت. بەڵێ کاک دکتۆر عەفو ئەو کەسانەی کە قەڵەو دەبن هەمیشە بیستومانە یاخود بینومانە دەڵێن کۆمەڵێک گرفتی تریان توشە بێ بە گشتی ئەو گرفتانە چین کە دووچاری کەسێک دەبنەوە بە بۆنەی ئەوەی کە قەڵەوە؟ بەڵێ لە هەموویان گرنگتر ئەوەیە کە شێوازی خەوتن، شێوازی ژیان جوڵەیان ئەگۆڕێ بۆ چونکو بڵێن ناتوانن بەو شێوەی خۆیان ئەوێ دانیشن بە تەختی پاڵکەون بخەون، جگە لەوەی تووشی فشاری خوێن ئەبن واتە بەرزبوونەوەی پەستانی خوێن، تووشی دەردە شەکرە ئەبن. تووشی کۆمەڵێ شێرپەنجە بن لە خانمانا وەکو شێرپەنجەی مەمک و شێرپەنجەی هێلکەدان و شێرپەنجەی توخمدان و لە پیاوان وەکو شێرپەنجەی پەنکریاس و شێرپەنجەی پرۆستات و شێرپەنجەی کۆڵۆن جگە لەمانە ئەمانە شەو بە شێوەی بە شێوەی وەکو خول هەناسایەن هەندێ لە خولەکە هەناسەیان ئەوەستێ کە ئەمە وا ئەکات کەمتر خوێن بڕوا بۆ دڵ و کەمتر خوێن بڕوا بۆ مێشک و بۆ ئەندامە ئەندام و کۆئەندامە زیندوە زیندەیەکانی تر وایان لێکا کە زیاتر تووشی نەخۆشی دڵ بن زیاتر تووشی نەخۆشی مێشک بن جگە لەوەی لە خانمانا لەوانەیە بێتە هۆی نەزۆکی چونکو هێلکەدانەکانیان پڕەبێ لە پۆڕک واتە کیس وایان لێکا کە هۆرمۆنیان جارێک تێک بچێ هۆرمۆنەکە واکات کە خانمەکان نەزۆک بن جگە لەمانە لایەنی دەروونی لە هەموو کۆمەڵگایەک تەنیا کۆمەڵگای خۆمان نییە یانی کە یەکێکی قەڵەو بەلاتا تێپەڕێ یەکسەر سەرنجی ڕاکێشێ بەڵام هەیە کاڵفامە لەوانەیە ڕەخنەیە بگرێ لەوانەیە توانجێ پلارێ بهاوێ ئەمەش کاریگەری بێ لەسەر لایەنی دەروونی ئەو مرۆڤە کە قەڵەوی هەیە بەڵام لەوانەیە زۆرینەی باش فام بن واتە بفامن لەوانەیە ئەمە نەکەن هەر سەیرێ بکەن و هیچی تر جگە لەوە ئەمانە لە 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 دەروونی خۆیانە شتێ دروستەکەن کە تێکەڵاوی خەڵک ناکەن واتە خول یاخود سێرکڵە کۆمەڵایەتیەکانیان تەسکەبێتەوە وایان لێت کە بە بچووکترین شت هەڵچن هەموو شتێک بەرامبەر بە خۆیان وەرگرن ئەگەر بۆ نمونە ئەگەر باسی تۆپی پێش بکەی تۆپەکە لە بەرەوەی خڕە لەوانەیە و بیباتە سەر خۆی ئەگەر دوو کەس لەولاوە باسی تۆپی پێ بکەن لە هەمان کاتیشا میکانیزمێکی دەروونیان بۆ خۆیان دروست کردووە زۆر خۆش قسان خۆشەویستن لە کۆمەڵگا لەسەرەوە بەرگەی توانج و تەلاری خەڵکەگرن بەس لە ناوەکو ئاگر ئەسووتێن ئەبێ بە خەمۆکی لایان خەمۆکیەکە زیاتر وای لێکا کە خواردن بخوا ئەوسا کێشەی قەڵەویەکە زیاترەکا. لایەنی کۆمەڵایەتی، لایەنی کۆمەڵایەتی وەک وتمان تێکەڵاوی خەڵک ناکەن، هاوڕێیان کەمە بێت، لەوانەیە هەندێکیان بیر لەوە نەکاتەوە کە هاوسەرگیری بکا، چونکو هەستەکا کە ناتوانێ بەو بەو پەیامی هاوسەرگیری هەڵسێ لە هەموو لایەنەکانیەوە. ئەو جگە لە لایەنی کار، یانی ئەوانەی کە قەڵەون ئەبێ یانی هەموو ئیشێکیان بۆ ناکرێ کرێکاریان بۆ ناکرێ لە شوێنێکی وەکو لای خۆمانە کە کرێکار و جوتیار ژمارەیەکی زۆری ئیشکەرانی وڵات دروستەکەن ئەوان ناتوانەوانە بکەن لە بەرەوەی ناتوانن بڵێن لایەنی جەستەیان ڕێنایەت ئەبێ شتێ بکەن ئیشێکی سووکی دانیشتن ئیشە سووکە دانیشتنەکەش وایان لێکە ئەوەنەی تر قەڵەو بن واتە وەکو وەکو بازنەیەکی بۆرژوایە شتێ شتێ ڕاکێشێ یا بۆ نمونە وەکو وتمان دانیشن قەڵەوتر بن قەڵەوە بن ناتوانن بجوڵێن قەڵەوە بن توانج و پلار و کاریگەری لەسەر دەروونە بێت کە ئەو کاریگەریە بووان لێت خەمۆک بن کە خەمۆک بوون زیاترە خۆن زیاتر قەڵەوە بن پێویستە کە یەکەم کەس ئەوەی قەڵەوە هەست بکا و دان بەوا بنێ کە قەڵەوە کە ئاسایی نیە بۆ ئەوی کە چارەسەری بۆ بکرێ ڕابکا بە دوای چارەسەرا چکو لە هەر شوێنێکا ئەم بازنە بۆشە بشکێنرێ کە شکا ئەوسا ئەو یەک لە دوای یەک بوونە ڕائەوەستێ لەوانەیە بگەڕێتەوە بۆ کێشێکی نزیک ئاسایی یان ئاسایی. بێگومان کاک دکتۆر کاتێک کەسێک کێشێکی زیادی هەیە لای بەڕێزت و پرسیاری ئەو دەکات دەڵێ دەمەوێت کێشم دابەزێنم ئێوە چۆن هاوکاری دەکەن و یەکەم هەنگاو دەبێت چی بکا و ڕێنمایەکان چین؟ یەکەم هەنگاو کۆمەڵێ پرسیاری لێکەین چۆنەژی شیرینیە خوا نایخوا چەند ژەم لە ڕۆژا ئەخوات کۆمەڵە پرسیارێکم زان کێشەی هۆرمۆنی هەیە کێشەی هێلکەدانی هەیە کێشەی دەروونی هەیە دوای ئەوە ئەی کێشین ئەی پێوین BMI دەرەکەین دوای ئەوی نێرین بۆ کۆمەڵێ پشکنینی تاقیگە هەندێکیان لەوانەیە پێویست بکات کە سۆنەری ناوسکیان بۆ بکرێت پشکنینی هۆرمۆنەکان وەکو هۆرمۆنیم لە قۆرتە gland و سەرگورچیلە gland و ژێرمێشکە gland و ئەمانەیان بۆ بکرێت بۆی بزانین ئایا هۆکارێک هەیە، نەخۆشییەک هەیە کە بتوانین بە چارەسەری نەخۆشییەکە یارمەتی بەین بەین بۆ دابەزانی کێش، یاخود ئەمە لە کنێتی و لە شێوازی ژیان و لە شوێنەوارایە کە پێویستیان بە ڕێگەیەکی ترە. دوای کە ئەمانەمان یەکلایی کردەوە بە پێی پێرستی بارستەی لەشیان ئەیخەینە بەردەمیان ئەڵێین تۆ بۆ نموونە زیادە گۆشتی هێشتا قەڵەو نیت ئەگەر ئەم شتانە بکەی ئەگەر ئەم پارێزە بکەی ئەگەر ئەم دەرمانە بەکاربێنی ئەگەر ئەوەنە بجوڵێی ئەشێت کە. کێشی دابەزی. ئەوانەی کە نەخۆشیان لەگەڵایە ئەگەر ئەم دەرمانانە بەکاربێنی لەگەڵ ئەم شتانەی کە باسمان کرد بۆ نەخۆشیەکەی ئەوە کێشی دابەزێ. ئەوەی کە قەڵەوە پێیەڵێن قەڵەوی پلە یەک لە هەموو دنیا دەرمانە پارێزە هەندێ جار باڵۆن دائەنێین باڵۆن چارەسەری قەڵەوی نییە حەزەکەم زۆر بە ئاشکرایی باسی بکەم پردێکە بۆ ئەوانەی یەکەم ئەوانەی کە بڵێن لە پلەی یەک و پلەی دووی قەڵەویان بۆی فێربن کە ژیانی خۆیان بگۆڕن و تامی لاوازی بکەن یانی ئەوە قەڵەوەکان تامی لاوازیان لە بیرەچێتەوە کە چۆن وەکو ئاسکەڵە سوڕێیت هەناسەت تونگ نابێ یەت ڕۆی ئارەق ناکەی چۆن تەوێ دانیشی چۆن تەوێ خەوی ئەمانەیان بیرەخێنەوە کە کێشەکان دابەزی بۆی کەوا هەموو ژیانی خوان شێوازی ژیانی خۆیان بگۆڕن ئەژنا باڵۆن ئەوە نییە من باڵۆنێ دانێم ئیتر بە ئارەزووی خۆم شت بخۆم و بەتەما بم لاواز بم شتی وا نییە ئەمە پردێکە بۆ ئەوانەشی کە دەرەجە سێ و چوار و پێنجن وەکو مستەفا دەروێش مستەفا دەرەنجە پێنج بوو نەیەتوانی بە هیچ شێوەیە پاڵیش بکەوێ شەو بە قنگەوە ئەخەوت ئەمە وردە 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 بە پارێز و بەمانن دامان بەزان تا هاتە سەرەوەی دابەزینەکەی وەستا دوایی باڵۆنمان بۆ داناوە ئەمانەیە 50 کیلۆی تر دابەزێ بۆی کا بەرگەی بەنج بگرێ ئەمە ئەمە پردەکەیە پردەکە لە بەینی قەڵەوێکەوە لە بەینی ئەوەی کەوا بەرگەی بەنج بگرێ و بتوانین کە قارسی گەدەی بۆ بکەین هین هەیە شتی تر هەیە کە ئێستا لە زانستا وازێنەوە جاران گەردانەی گەدەیان پێوت لە پلە دوو پلە سیا ینی بە پێی ئەو چ نەخۆشیی تری لەگەڵایە لە ملی گەدا دانرا ئیتر ئەوەنە خواردن ناچۆ خوارەوە وردە وردە لەش ناچار بوو کە چەوریەکەی خۆی بەکار بێنێ. جگە لەمە ئێستە لە پلە سێوە ئێمە قارسی گەدە ئەکەین بۆ نەخۆش. قارسی گەدەکە چیە؟ قارسی گەدەکە هەر ئەوە نیە گەدەی ببڕیت. هێندەی گەدەی ئەڵینەوە بە قەدەر مناڵێک لە لە سا پانزە واتە 150 سیسی پەرداخێک پەرداخێکی گەورەش ناکات کە ئەتوانێ لە ژەمێکا ئەوەنە بخوا. جگە لەمە بڕینی گەدەکە قازانجێکی تر ئەکات هۆرمۆنی سەر گەدەیان تێکەچێ. کە لە بەشی سەرەوەی لای شانی گەدایە ئەگەر ئەوە لە لەشا بمێنێتەوە هەچێ بکا ئەو هۆرمۆنە وای لێکا کە هەر چەوری دانێ و هەر قەڵەو بێت وەک وتمان کە گەشتە پلە دوو ئیتر بەرەو هەر بەرەو قەڵەوی ڕوا گەر ئاویش بخوا لە کاتی نەشتەرگەریەکە ئێمە ئەو بەشەی گەدە شەبڕین کە ئەو هۆرمۆنەی تیایە لەبەرەوە کەمترە خوا و هۆرمۆنەکەشی نابێ لە ماوەی دوو ساڵە لە سا شەست بۆ لە سا هەشتای کێشە زیاکەی دابەزێنێ بەڵام ئەوەش ئەڵێم ئەگەر هاتوو خەڵکت دیوە کە بە قەسەب ساردی ئەخوا یان شلەمەنی ئەخوا ئەگەر بە قەدەر قەسەبێکیش لە گەدە بێڵیتەوە بەس ئەوان هاتن وزەی چڕ واتە شتی زۆر شیرین و زۆر چەوریان خوارد بەو قەسەبا چێتە خوارەوە لەش سوودیکە لێ بینێ لەوانەیە لەو لە سا شەست تا 80% کێشەی کە دایان بەزانەوە لە دوو ساڵە لەوانەیە دوای دوو ساڵەکە ئەگەر ئەگەر یێشتا سوکە پارێزێکی لەگەڵا نەکەن لە کۆمەڵێ شت لە هەموو شتێ نا لەوانەیە نیوەی سێ یەک لەسەر سێ تا نیوەی کێشەکەی کە دایان بەزانەوە بگەڕێتەوە واتە با بە شێوەی سەرەوە ئەگەر یەکێک 60 کیلۆی زیاو بێ لە 36 کیلۆ تا 48 کیلۆ دابەزێت لەم 36 تا 48 بڵێین با 40 ئێمە هەڵبژێرین لە ناوەندیایەتی ئەگەر دوای دوو ساڵەکە ئاگای لە خۆی نەبێ لەوانەیە بێتەوە بە 30 کیلۆ یان 25 کیلۆ هەرچەند قارسی گەدەشی بۆ کراوە لەمانە دەرچێ ڕێگەی ئاڵۆزتری نەشتەرگەری تر هەیە بۆ پلە چوار و پلە پێنجەکەی. بەڵێ کاک دکتۆر بەشێک لە نەخۆشیەکان وەک زانین کاریگەری ڕەگەز و تەمەنیان لەسەرە بێ ئەو کەسانە کە قەڵەون یاخود قەڵەوی چ ڕەبتێکی هەیە لەگەڵ ڕەگەز و تەمەنا؟ وەکو زانراوە خەمۆکی لە خانمانا زیاترە وەک لە نێرینە لەبەر ئەو بارودۆخەی کە تیاژین لە جیهانە نەک تەنیا لێرە چونکو ناگەنە ئەو ویست و ئاواتەی کە خۆیان هەیانە و ئەمە وایان لێکە کە خەمۆک کە خەمۆک بن سەرەکەنە خواردن کەم کەم سەرەکەنە شیرینی سەرەکەنە نەستەلە نەستەلە دەرکەوتۆ کە خۆی مژادێکی تایە یارمەتی وایە کە خەمۆکیەکە کەم بێتەوە لەبەرەوە بڵێن هەموو ڕۆژێک دە گرام نەستەلە بخۆن ئاگایان لە خۆیان نییە لە مانگێکا ئەکاتە چەند ئەکاتە 300 غرام لە ساڵێکا ئەکاتە و زۆرەکە سێرەکەی لە چەند ساڵێکا زۆر کێشیان زیاکە بێوەی هەست بە هیچ شتێ بکەن وەکو تریش لەوانەیە لە کاتی نان خواردنا ئارەزووی نەبێ خواردن بخوا بەڵام لە باتیەوە نەستەلەی خواردووە بەو شێوەیە. کاک دکتۆر لە ئێستادا بەرهەمەکانی دابەزاندنی کێش بازاریان گەرمە ئیتر هەر لە چاوە دەست پێ بکات هەر لە کۆمەڵێک دەرمانەوە دەست پێ بکات هاوڵاتیان زۆر سەیریان تێکردووە بەکاری ئەهێنن بەدەر لەمانەش ئەوان بێجگە لەوانەی کەسانی ئەیانەوێت کێشیان دابەزێن هەنێکی تر بە پێچەوانەوە کۆمەڵێک حەب بەکارهێنن کە لەناو هاوڵاتیانە بە حەپی قەڵەوی بەناوبانگە دەڵێن بۆی کە کێشیان زیاد بکا ئەم بەرهەمانە کاریگەری چۆن لەسەر لەشی مرۆڤ دروست ئەکەن وە ئایا لە ڕووی زانستیەوە بەکارهێنانیان چۆنە؟ بەڵێ مرۆڤی قەڵەو یان مرۆڤی لاڕ واتە زۆر لاواز وەکو یەکێ وایە خنکابێ دەست بۆ پوشێکیش ئەبا ئەو دەرمانانەی کە لە بازاڕا هەیە و فرۆشرێ بە وەکو چای سەوز وەکو قاوە وەکو چی وەکو چی و وەکو سترۆبێری و ئەمانە زۆرینەی شوێنێک هەیە کە ئەوێ نەیسەلمێنێ ئێمە بە پزیشکی نازانین FDA پێی ئەڵێن ئەمە لە ئەمەریکایە ئەمانە هیچین لای FDA وە نەسەلمێنراوە شتێکە مارکێتینە بە بازاڕکردنێکە شەریکەیەکە یەت لە وڵاتێکی وەکو لای خۆمان هەڵبژێرن ئاوەڵ کۆمەڵێتی وڵاتی وا ئەم بەروبوومە یەتە ناوەوە خەڵکیش خنکاوە دەسەبا بۆ پوشێک لەبەرە زۆر ئاسانە نە دکتۆری ئەوێ نە پارەی عیادەی ئەوێ نە سەرەگرتنی ئەوێ نە پشکنینی ئەوێ نە هیلاکی ئەوێ چێ لە چۆنە چێ دەسڕێکی کاغەزە کڕێ ئا چایەکی سەوزم بەرێ قەڵەومم بێ چاک بم چەند سوودی هەیە ناتوانم پێ بڵێم سوودی هەیە چونکو ئەمە وەکو پارێز وەکو ئێمە باسی باڵۆنمان کرد کشتێکی کاتیە ئەگەر هاتوو بەر شێوەیەکی زانستی پارێز نەکا دەرمانێکی زانستی نەخوا هەموو شتەکان کاتین و جگە لەوەش ئەم دەرمانانە هەندێکی کارەکە چونکو هەموو ژەهرێک لە ناو جگەرە پاڵاو تاکرێ لە لەشا ئەگەر ئەمە ژەهرێکی تیاێ نازانی لە کوێوە هاتووە لەبەرئەوە نازانی چی تیایە بەس با باوا بدەین شتێکی تیاێ کە بێگانە بێ بە لەش لەو شتانەی کە لە بازاڕ فرۆشێ کاریگەری لەسەر جگەرە بێ بەس کێشەکە لەوایە کاریگەری لەسەر جگەر نیە ڕۆژی دوای دەرکەوێت دوای ساڵێ سەیرەکەی نەخۆشەکە تووشی نەخۆشی جگەرە بێ زۆر جار نەخۆش لە بیری ئەچێتەوە کە ئەو دەرمانەی بەکارێنێ یان ئەڵێنە گرنگ نییە یان لەوانەیە بترسێ کچێکە بە بێ پرسی باوک و دایکی ئەوەی کردووە باسی ناکا ئەمە لایەنی دەرمانە قەڵەویەکان. دەرمان قەڵەویەکان لە دەرمانخانەکانە کۆمەڵێ دەرمان هەیە کە FDA approve واتە سەلماندوێتی تەنیا ئەوە بۆی هەبێ هەیە بەکاری بێنێ ئەمە یەک. دوو هەموو دەرمانێ بۆ هەموو کەس نابێ چونکو کام دەرمانەی ئێگری پاراستۆڵ کە چەند بڵاوە و کە چۆن سادەیە لەوانەیە بێتە هۆی وەستانی جگەری یەکێک لەوانەیە زیانی تری پێ بگەێنێ لەبەرەوە ئەبێ کۆمەڵێ پشکنینی بۆ بکرێ ئایا ئەم دەرمانەی کە ئەمەریکا دایناوە بەکار بێت FDA بۆ ئەم نەخۆشە ئەبێ یان نا؟ چەن ئەبێت؟ ئەبێ ژەمەکەی چەند بێت؟ لەگەڵ چ دەرمانێکی ترا تێکەڵ بکرێت؟ لەبەرئەوە یانی من ئەوە پێتەڵێمەوە کاری پزیشکی تەنیا پزیشکی نییە کاری پسپۆڕی قەڵەوییە کە بتوانێ ئەو شتە دابنێ. لایەنی دووەمی پرسیارەکەت ئەوانەی کە دەرمان ئەخۆن کەلەرن و ئەیانەوێ قەڵەو بن بەڕاستی کۆمەڵێ دەرمان هەیە کە ماکەکانی، لایەنە خراپەکانی ئاوسانی مرۆڤە و کۆبوونەوەی خوێ و ئاوە لە لەشا، یەکێ لەوانە دیکسۆن و ستیرۆید و ئەم شتانە کە هۆرمۆنێکە و زۆر هۆرمۆنێکی ترسناکە ئەگەر لە دەرەوە وەرگیرێ پێست تەنکەکاتەوە، فشاری خوێن بەرزەکاتەوە، بڕبڕەکان تێکەیات، کالسیۆم لە لەشا نایەڵێت، شەکر بەرزەکاتەوە، لەوانەیە بێتە هۆی برینی گەدە، ئەمانە هەمووی کە ئەیخۆیت تۆزێ ئاو خوێ بە تایبەتی لە دەم و چاوە کۆ ئەکاتەوە تۆزێ دەم و چاو خرپنە بێت بەڵام دوای ماوەیەک کە نەوخوارد فشە بێتەوە کە نەشی خوارد فش بوویەوە کە ئەگەر بەردەوامیش بی بیخۆی تووشی دەیان نەخۆشی ترە بیت ئەوەی کە لە ڕەوەک و قەڵەو میتابۆلیزمی تێکچووە سەرێک با لە دکتۆرێک کە لە میتابۆلیزم تێبگا ئەتوانێ بە ئاسانی بە شێوەیەکی باش و تەندروست بتوانێت کە یارمەتی با. بەڵێ کاک دکتۆر هەندێک جار هەڵە مامەڵە کردن هەیە لەگەڵ شێوازەکانی دابەزاندنی کێشە بۆ نمونە کەسێک هێتە لای بەڕێزتان ڕجێمێکی دروستی بۆ دائەنرێ کێشەی دائەبەزێ ئەو ئەڵێ بە هاوڕێکانی کە ئەم من ئیسفادەم لەم ڕجێمە کردوە ئەوانیش بەکاری هێنەوە یان تا کۆمەڵێکی تر خۆیان دەستکاری ژەمە خواردنەکانەکەن هەنێ جار نان تەرکەکەن یاخود گۆشت تەرکەکەن ئەمانە تا چەند دروستن؟ من یەک شەڵام کورد وتوێتی نان بۆ نانەوا و گۆشت بۆ قەساب. بەڕاستی ئەمە نان بۆ نانەوە گۆشت بۆ قەساب ئەمە گۆشتەکەیە لای ئێمەیە لەبەرەوە ناکرێ وەک ئەمە کراسێکی free size نییە بۆدیەکی free size نییە هەموو کەس بتوانێت لەبەری کا لەوانەیە ئەم کراسەی کە من لەبەریەکەم زۆر گەورە بێ بۆ یەکێکی تر لەوانەیە زۆر بچووک بێ بۆ یەکێکی تر ئاوا سەیرەکرێ ئەو دەرمانە بۆ ئەو کەسە ئەنووسرێ بە ژەمی تایبەت لەبەرەوە ناکرێ بڵێی من ئەم ئەم پارێزەم بۆیان کردوم بۆ من باشە تۆش بیکە لەوانەیە باش بێ نە بەپێی پێکهاتەی لەشێ ئێمە پارێزەکە دانین یان دارمانەکە دانین بۆ تۆ بەڵام بۆ یەکێکی تر لەوانەیە گۆڕانێکی تیابێ بۆی کە زیانی پێنەگەێنێت ئەوە شتێکی هەڵەیە و نەکردنی پارێز بەڕاستی. وەکو وایە هەر کاتی کاتی خۆت بە فێڕەوەی بچی بۆ لای پزیشک و بچی سەردان بکەی بچی پشکنین بکەی کە بۆیە ئەچیت بۆی کەوا تۆ ڕاوێژی پێکەی کە یەکێ ڕاوێژ بە یەکێکا بێ بە قسەی بکە قسەکەش چۆنە ئەوە نییە بڵێ ئیمڕۆ ئەیکەم و قەیناکە سبەینێ لە میوانیم نایکەم و جا ئەو پاقلاوە بچووکە چییە و ئەو تۆزە ساردیە چییە و دە بخۆ لە ڕوویت و هیچی پێوە نەما و قسەی خەڵک و قسەی برادەر و قسەی خۆی و بیرکردنەوەی خۆی و خۆشی قەلەقە و خنکاوە و دەست بۆ هەموو پوشێکە با لەبەر ئەوە گرنگترین شت ئەگەر بیەوێ بە تەندروستی دابەزێ ئەبێ گوێ لە قسە و ڕێنمایەکانی پزیشکەکە بگرێ. بەڵێ کاک دکتۆر هەمیشە کێش پێوانە بۆ تەندروست بوونی مرۆڤ واتە ئەو کەسانەی کە کێشیان لاوازە نەترسن تر خەمیان نەبێ هیچ کێشێکیان بۆ دروست نابێ یان ئەو کەسانەی کە قەڵەون هەمیشە کێشیان هەیە؟ ئەوەی کە ڕۆشتووە ئەم قسەی تۆیە بەڵام لە زانستی نوێ هەمووی ساڵێکە دەرکەوتووە کە مرۆڤ لەباتی 24 و point نۆ کە ئەوپەڕی BMI لە ئاسایی ئەگەر 27 بێ زیاتر بەرگەی فشاری دەروونی ئەگرێ زیاتر بەرگەی نەخۆشیەکان ئەگرێ بەرگری لەشی بۆ هەموو شتێک باشترە بێ خۆشترە ژی 27 واتە بڵین جارامانوت لە 24 و لە دا نۆ تێپەڕی ئێمە پێڵێن زیاگۆشت واتە ناوەڕاستی زیاگۆشتەکە ئێسە بە ئاسایی دانرێ ئەمە یەک دوو هەموو قەڵەوێک مەرج نییە ئەم شتانەی تیا ڕووبا تا وەکو حوشترەکەی لێ حوشترێکیان هێنا باریان کرد باریان کرد باریان کرد باریان کرد هەر بە پێوە بوو تا دوای یەک پوشیان یەک پەڕیان خستە سەر پشتی هەر چوار قاچی کەوت و بە دەما کەوت بۆ ئاستێکەیە ئاستانەی پیاڵن تا ئەو ئاستانەیە لەش بەرگا ئەگرێ لەگەڵ شتەکانە بەڵام لەو ئاستانەیە تێپەڕی بە کەمێک یەکسەر پەلوپۆیەکەوێ ئەوسا نەخۆشیەکانی لێ دەرەکەوێ ماکەکانی لێ دەرەکەوێ. بەڵێ کاک دکتۆر ئەو کەسانەی کە کێشیان دابەزێنن هەنێ جار و کێشیان هەیە دوای دابەزاندنی کێشیان کێشیان زیا ئەکاتەوە ئێمە چۆن بتوانین دوای دابەزاندنی کێشمان کێشمان سابت بێ و لەوە زیاتر زیا نەکاتەوە؟ ئەبێ بە بەردەوامی ئەو پارێزە پزیشکیە ڕاستە تەندروستیە بکەن کە بۆیان دانرێ بۆ هەموو ژیانیان بۆ هەموو ژیانیان نەک بۆ کاتێک ئەگەر ئەویش ئەگەر بۆ کاتێک بێ لەوانەیە ئیشی پێ بێ بۆ کاتێک بێ لە شوێنێ دابمەزرێ بێ شوێ بکا بێ ژنێ بێنێ بۆ چ بێ قەڵەو بێ چ بێ لاوازێ بەڵام ئەگەر بێ بەردەوام بێ بۆ تەندروستی خۆی نەک بۆ تەنانە شێوازی ئەبێ لەسەر کەمە وەرزشێک وازلێهێنان لە جۆرە خۆراکێک، سێ ژەم لە ڕۆژێکا بخوا، لە بەینی ژەمەکانا بۆی هەیە کۆمەڵێ شت هەیە بیخوا و کۆمەڵێ دەرمان هەیە کە ئەبێتە هۆی قەڵەوی لێی دوورکەوێتەوە، کۆمەڵێ شێوازی ژیان هەیە وەکو پەلە خواردن و خواردنەوەی ئاو لەگەڵ خواردن و خواردنەوەی ساردی و ماستاو و قسەکردن بە تەلەفون و ڕووبەڕوو لە کاتی نان خواردن و ئەم شتانە ئەگەر واز لێ نەیەنێت هەموو کەسێک کە لاواز ئەبێ بێگومان دووبارە قەڵەوە بێتەوە. بەڵێ کاک دکتۆر لە چارەسەرەکان هەندێک باسی نەشتەرگەریەکانت کرد بەڵام ئەمەوێ هەندێک باس لە وەرزش بکەین وەرزش تا چەند کاریگەری دەبێت لەسەر ئەو کەسانەی کە کێشیان زیادە؟ وەرزش ئەتوانی لە ماڵەوە cardio بکەی یان لە دەرەوە بیکەی ئەویش وەرزی خۆ کوشتنی پێ ناڵێم چی ئاسن تۆ بۆ جوانی لەش نایکەی گرنگ ئەوەیە کە تۆ لە ماڵەوە لە هەر شوێنێک ئەوەنە وەرزش بکەی ئارەق بکەیتەوە کە ئارەقە کردەوە یعنی چی یعنی چەورێکە و دەستی کرد بە سووتان بەڵام لای ئێمە چۆن من زۆر کەسم دیوە کە وەرزشەکە و ئەڵێ بە ساڵ لە جیمەکانم بەس نا دانا بەزمیان قەڵەوم ڕاست دەکەن لەبەرئ ئەڕوا لەوێت زۆر خۆی هیلاکەکا برسیە بێ یەت شتە خوا چیشە خوا ئەڵێ من وەرزشێکی باشم کردوە چەوری زۆرم دابەزانە با پاقلاوەیە بخۆم با ساردیە بخۆم با چی بخۆم مەبەسم لەوەیە جیمەکان ئەبێ لەو خەڵکە تێبگەێنن جیم ئەفسانە نییە ئەفس ینی جادوو نییە کە تۆ جیم و کرد ئیتر بۆت هەیە هەموو شتێ بخۆی لەش وایە لەش یەک بەڵانسی هەیە چەند وزەی تێچێ و چەنی لێ دەرەچێ لە هەر کاتێکا ئەگەر ئەوانەی کە کە وەرزشەوانی ڕاکردنیشن ئەگەر ئەو وزەی چوە لەشیان زیاتر بوو لەو وزەی لێی دەرەچێت قەڵەوە بن یانی ئەمە زۆر بە ئاسان بە ئاسایی. بەڵێ دەست خۆش بێت کاک دکتۆر. هاوکارانم ڕاپرسیەکیان بۆ ئامادە کردوون چوونەتە ناو هاوڵاتیان و کۆمەڵێک پرسیاریان لێ کردوون دەربارەی قەڵەوی، بینەری ڕاپرسیەکان دەبین و دواتر پرسیارەکانی ئاڕاستەی دکتۆرەکەین. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ هۆکارەکانی قەڵەوی ئەگەڕێتە بۆ ئەوانەی کە خەڵک وەرزش ناکا بە حەقەت خەڵکانی ئێمە فێر نەبوو یان ڕانەهاتوو لەسەر وەرزش نەکردن ئەمجا کە دووش بە شێوازێکی هەڕەمەکی خواردن ئەخۆین. بە بەرنامە و پڕۆگرام نییە. ئێمە دانیشین دەردی کابرا ئەڵێ کوردەوارە لە دوو قاپ برنج ئەخۆین یان مەسەلەن دوو قاپ شلە ئەخۆین، ئەمە شێوازێکی تەندروست نییە. ئێمە ئێواران زیاتر ئیهتیمامین بە خواردنە چەور و باش و خۆشەکان لە مجتەمەعی ئێمە، لەگەڵ ئەوەشا دائەنیشین لەسەری ئەخەوین هەتا سبەینێ بەیانی. بەس لە هەمان کاتا ڕیازەش ناکەین وەرزش ناکەین نەوەڵا تا ئیسە من شەخسی خۆم لە ژێر چاودێری دکتۆرا پارێزم نەکردووە ئەگەر کردبێتیشم بە شێوازێکی عەشوایی کردوومە. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ وەڵایی کەم جوڵانە کەم جوڵان و زۆر خواردن ئەو هۆکارەکەیەتی. هیچ کات هیچ کاتێ هەوڵی یاوە کێشی خۆو دابەزێنی؟ ئەڵا بەردەوام بەردەوام هەوڵم ماوە بەس نەجاحەتم تیا نێنەوە ئێستا لە هەوڵام خۆم زای بکەم ینی کێشی خۆم دابەزێنم. لەژێر چاودێری دکتۆرا کێش دابەزێنی یا خۆت بە خواردنی؟ نەوەڵا هەر خۆم خۆم بەس بەرنامەیەک لە تۆڕە کۆمەڵاتەکان بڵاوە کرێتەوە یان ڕیازە ئەو شتانەی تر بۆ تۆ خەریکم. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ وەڵای هۆکارەکانی قەڵەوی ئەوەیە زۆر ئەخۆیت هەرەمجا شەکر خواردن ئەوە زۆر خراپە خوێ زۆر خراپە ئەمانە بۆ بۆ ئەو کەسانە خراپە کە قەڵەوە ئەو هۆکارەکەیەتی. هیچ کاتێ هەوڵی یاوە کێشی خۆو دابەزێنی لە ڕێگەی ڕێجیم کردن یا کەم کردنەوەی خۆراک؟ بەڵێ مانگێک ڕێجێمم کرد تەقریبەن دە کیلۆ خۆم دابەزاند. بەس بە پارێزگاری کردن یانی خواردن نەخواردن؟ ڕیازەمە کرد ڕیازەمە کرد و خواردنم کەمە خوارد برنجم ناخوارد نانمە خوارد بڵێم ئەگە نانم خواردایە لەگە برنجا نانم ناخوارد بەس بەس برنجمە خوارد. خواردنە چەورەکان تا چەند پێ وایە بنە هۆی قاڵەوی؟ چەور چەور ناخۆم نا نابێ ئەگەر تۆ بتەوێ خواردنی چەور خۆی نابێ خۆی ئەگە بتەوێ خۆ دابەزێنی. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ وەڵا هۆکارەکانی قەڵەوی پێم وابێت نانخواردنی زیادیە و وەرزش نەکردن ئێوە ئەڵێن یاری نەکردن یاری نەکردنە پێم وابێ ئەگەریش نان زیاتر بخۆیت و لە پایە بجوڵیت پێم وا نەبێ قەڵەو بیت. هیچ کاتێ ویستوتە کێشی خۆو دابەزێنیت؟ بەڵێ ویستومە بەڵام بە بەردەوانی نەمتوانیە بەهۆی کێشەی مەعیدەمۆ بەڵام کردوومە جوابیشم گرتووە بە پێیوە من هیچ وەخت نەمویستووە مەسەن نانی نەخۆم یان شتێ خواردووە بە پێوە جوڵاوم یاریم کردووە وەرزشم کردووە باش بوومە. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ شیرینی و زیاتر ئەو شتانە بێتە هۆی قەڵەوی دانیشتن و نەجوڵان و ئیش نەکردن و ئەم شتان زیاتر بێتە هۆی قەڵەوی. تا ئێستا ویستوتە کێشی خۆو دابەزێنیت؟ بە عام جسمی خۆم باشە نامەوێ بەڵام حەزەکەم تۆزە دابەزم. پێو باشە بە وەرزش دابەزی یا لە ڕێگەی خواردن کەم کردنەوانێ؟ هەردووکی هەم وەرزش و هەم خواردن کەم کردنەوە یانی پێویستە وەرزش بکەیت وردە وردەش خواردن لەگەڵا کەم بکەیتەوە. قەیمیان ورگی زل نەخۆشیە تاوان ئەوەی ورگی زل بێ قەڵەوە لە پاشەوە مەسە بڵین ئەوانەی کە زۆر قەڵەون جوڵیان نییە مەسەلە ئیش کەمترەکەن خۆیان هیلاک ناکەن دانیشن ئەڵێن قەیمیان و خۆیان لێسنەوە خۆیان قەڵەوەکەن لەبەرەوە ئیتر هەموو نەخۆشیەک زەختە شەکرەیە چەوری خوێنە چەوری تر ئەمە سەبەکان ئەوەیە قەڵەوی معنای باش نییە و زەرری هەیە معنای بێ هەموو کەسێ هەوڵ بە خۆی ڕەشیق و جوان و ڕێکوپێ بکات لە قەڵەو نەبێ جوانترە سا بۆ نمونە مەسەلە لە فلیمە ئەوروپا ئەمانە بینی هەموو ڕەشیق و جوان و ڕێکوپێ ئێمەش لە وڵاتی ئێمەش هەموو بە تایبەتی ڕێزم هەیە بۆ ئەم خوشکەم ئافرەتان هەموو وریان زلەکەن و پشتیان پانەکەن و لە دوا خۆیان قەڵەوەکەن. دوای هۆکارەکانی قەڵەوی چی بن؟ وەڵا بە تاکید هۆکارەکانی قەڵەوی هەر خواردنە بەڵام ئیتر ئەگەر نەخۆشیە کۆمەڵە شتی تریش هەبێ ئەویان نازانم بەڵام خواردن هۆکاری سەرەکیە هۆکاری سەرەکی قەڵەبوون من بە خواردنی ئەبینم چونکە من خۆم بە خواردن قەڵەوە بم خواردنیش کەم کەم و کێشم دابەزێ. هیچ کاتێ هەوڵی یاوە ڕێجیم بکەیت پارێزگاری؟ زۆر بە کەمی بەڵام کەم لە شتەکان ئەخۆم یانی زۆر دایم خۆرم کەم خۆرم کەم یانی زۆر بە شتێکەوە نایگرم دایمە گۆشت تر سێژەمە گۆشت خۆم یان ئەوە کەم کەم ئەخۆم بەڵام نەوەڵا ڕجیم ناکەم بە هیچ جۆرێ. هیچ جۆرە وەرزشێکیش ناکەی بۆ کەمکردنی کێش یا وەستان لە کێشێکی دیاریکراو؟ نەخێر نەوەڵا. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ قەڵەوی خواردنی چەورە بە پێ نەڕۆشتنی خەڵکە خەڵک هەمووی بە سیارە ئەڕوا جاران چەند دوور بووی تایە بە پێ ئێستا مناڵی ئێستا هەر لە مناڵێکی لە تەمەنێکی بچووکەوانێ بە پاسی بۆ گیرێ تەکسی بۆ گرێ لە ماڵەوە بۆ مەکتەب لە مەکتەبەوە بۆ ماڵەوە هیچ جوڵەیەکی تیا نییە هۆکارە سەرەکیەکەی جوڵەیە کەس ناجوڵێ و خواردنێکی باشیش ئەخۆن و خواردنی خێرا ئەخۆن و ئەوەیە هۆکارەکەی. ڕێژەی قەڵەوی لە ئافرەتانا بەرزتر بێ یا لە پیاوانا؟ تەسەورەکەم تەقریبەن وەک یەک بن بەس تۆزێ هەستەکەم ئافرەت زیاتر جوڵەی کەمترە. هیچ کاتێ هەوڵی یاوە کێشی خۆو دابەزێنی بە ڕێجیم کردن بێ یاخود بە وەرزش؟ بەڵێ من هەموو ڕۆژێ شەش بۆ حەوت ئەگەر مەجال هەبێ بۆ قاعە مەجال نەبێ لە ماڵەوە لە سەعات شەشی بەیانی تا حەوت ڕۆشتن و بەعزە تەمرینێکم هەیە خۆم لە ماڵەوە. هۆکارەکانی قەڵەوی خواردنی ناتەندروست و نەکردنی وەرزش و هەنێ جا بڵێین سترێس و ئەمانەش دەوری خۆی هەیە لەوانەیە کۆمەڵی هۆکاری تریش هەبێت. پێت وایە قەڵەوی بۆتە هۆکار بۆ توشبوون بە کۆمەڵە نەخۆشی تر؟ ئەکید 100% بێگومان ئەو گومانی تیا نییە من خۆم یەکێکم لەوانی کە زۆر زۆر احتفاظ بە خۆمەوە کەم بڵین لەو بارەیەوە بڵین هەنێ خواردن هەیە بڵین کە ئەزام خراپ و بۆت زیانی هەیە بۆ تەندروستی و کێشی زیاد ئەو نایخۆم. هیچ جۆرە وەرزشی ئەنجامەی؟ خۆم نا ناتوانم لەوە ئەینکەم وەرزش ناکەم بەس ئەوە خواردنی تەندروستە خۆم و تەواو. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ بەخێرتان ئەکەم بە ڕەئی من هۆکاری قەڵەوی زۆر شتە یەکی لەو زاشتانە خواردنە ئەتوانم بڵێم خەفەتە خواردنێکی زۆر بە تایبەتی ئێمە لە کوردەواریەوە خواردنێکی زۆر خوین و هەستەکەین ڕۆنێکی زۆری تایە و تەبەن دانیشتن ڕاضە نەکردن ئەمانە هەموو هۆن زۆر شتی تریش هەیە کە بنە هۆی ئەوەی کە ئینسان قەڵەو بێت و وەزنی زیاد بێ لە کێشی خۆی. پێت وایە قەڵەوی ببێتە هۆکار بۆ توشبوون بە کۆمەڵێک نەخۆشی تر؟ بە تەئکید ئەو ئەو چەوریانە کە لە دەوروبەری ورگ کۆ ئەبنەوە ئەبنە سەبەب بۆ زۆر نەخۆشیی لەوان نەخۆشەکانی شەکەری، زەخت، نەخۆشەکانی دڵ و زۆر نەخۆشی ترەیە وەکو ئەوانەی جگەر کە چەوری کۆ بێتەوە زیاتر لە جگەرە ئەوانە هەمووی هۆکارن کە قەڵەوی سەبەبە زائیدەن نەخۆشەکانی ڕۆماتیزم نەخۆشەکانی مەفاسل ئەمە هەمووی کە وەزن زیاد بوو وەکو دارێکە کە دارەکە تا لەسەرەوە زل بوو لە خوارەوە بەباری شێمێنێتەوە تەسیرەکەتە سەر هەموو جمکەکانی ئینسان مرۆڤ. بەڕێزتان هیچ کاتێک ڕێجیمتان کردووە یا پارێزگاریتان کردووە لە کۆمەڵێک خۆراک مەبەستی دابەزینی کێش؟ بە تاکید خۆی یەکێ لەو سەبەبە گەورانە کە کێش بەرزەکاتەوە شەکەرە جا شەکەر و نانی سپی ینی بە دەرەجی زۆر زۆر زائیدەن چەوری ینی من لەو باوەڕم ئەگەرێکی بێ وەزن داگرێ ئەگەر بێت و بۆ ماوەی مانگ یا دوو مانگ واز لە برنج و ئاردی سپی بێنێ یعنی بە تەواوەتی وەزنی دائەبەزێت. پێت وایە هۆکارەکانی قەڵەوی چی بن؟ پێم وایە هۆکاری قەڵەوی ئەوەیە کە خەڵک گوێ نادەن بە جۆری خواردنەکانی کە ئەیخۆن ئەمە یەک دوو گوێ نادەن بە کاتەکانی خواردنیش هەم کات هەم جۆر و ئەنی کاتی خواردن ئەبێ دیاریکراوە بێ و جۆری خواردنەکان دیاریکراوە بێ ئەمە دوو هۆکار هۆکارێکی تری ئەسڵی ئەوەیە کە ئینسانەکان ناجوڵێن لەم وڵاتە و ئینسان شارنشین بووە شارنشینی کارەساتێکی گەورەیە بۆ ئینسان کە دووری خستۆتەوە لە لادێ لە لە فەزای سروشت قسەیەک هەیە ئەڵێ ئێستا بە پێچەوانەی سەدەکانی ڕابردووەوە ئینسانەکانی ئێستا کە ئەمرن بەهۆی قەڵەوی و بەهۆی زۆرخۆریەوە ئەمرن زمانەکانی پێشتر خەڵک بەهۆی برسێتیەوە ئەمرد ئێستا بە پێچەوانەوە خەڵک بەهۆی زۆرخۆریەوە ئەمرێ خواردن زۆر بۆ ئێستا و جۆری خواردنەکان چەوری زۆری تایە پرۆتینی زۆری تایە سەوزەوات کەمتر بەکارهێنرێ وەرزش کەم ئەکرێ ئەمانە هەموو هۆکاری قەڵەویە و یعنی کالۆریەکانی کێتە ناو لەشی ئینسانەوە سەرف ناکرێ بە شێوەیەکی ڕێک و پێک بۆیە خەڵک قەڵەوە بن و قەڵەویش بۆ خۆی کارەساتێکی گەورەیە لە زۆر وڵاتی جیهان لە ئەمریکا و لە هەندێک وڵاتی تریشە کە بە تایبەتی خواردنی کە پێوترێ fast food fast food یەکێکە لە مەترسیە گەورەکان چونکە لەگەڵ لەناو چەوریە لەناو چەوریە بڵین ئامادە ئەکرێ و چەوری لە ناوشی سەنە کۆ بێتەوە هەر سروشتی لەشی ئینسان وایە کە کاتێک هێزەکە وزەکە سەرف ناکە کەڵەکە ئەبێ ئەمە قەڵەویە کە کە مەترسێکی گەورەیە بۆ ئینسان و نەخۆشی تری بەدواوەیە نەخۆشیەکانی تر کە زۆرن لەوانە شەکرە و فشاری خوێن ئەمانە هەمووی هۆکاری قەڵەوی هۆکارە بۆیان یعنی بۆیە پێم وایە قەڵەوی مەترسیی گەورەیە بۆ ئینسان و وەرزش و سروشت و جۆری خواردنەکان و کاتی خواردنەکان پێویستە کۆنترۆڵ بکرێن بۆی کە قەڵەوی نەبێتە مەسلەیەکی مەترسیدار بۆ ئینسان خۆی. هیچ جۆرە چالاکیەکی وەرزشی ئەنجام مەدەن بۆ مانەوە لە کێشێکی دیاریکراو و جەستەیەکی تەندروست؟ من خۆم من ئینسانێکی خۆشبەختم کە لەشم هەر یەک قیاسە نزیکەی چل ساڵە یەک وەزنم هەیە زیاد ناکە و کەم ناکە تا ئێستا و تەنها مەلا ئەکەم و جار جارە ئەڕۆم بە پێ و مەلا ئەکەم و پێشتر ئەچوم بۆ لادێ بۆ گوند ئێمە لە گوند. مڵکمان هەیە ئەچوم بۆ ئەوێ خۆش بوو یانی و هیوادارم بچمەوە یانی ئەمەوێ ئێستا بەرنامەی ژیانم وەی بڕۆمەوە بۆ لادێ کە لەوێ بژیم و زۆرتر کۆنتڕۆلی لەشی خۆم بکەم. سپاس بۆ هاوکارم سومەیا بۆ ئامادەکردنی ڕاپرسیەکە. کاک دکتۆر کۆمەڵێک پرسیاریان ناردووە هاوڵاتیان هەوڵەدەین جوابی هەندێکیان بدەینەوە. یەکێکیان دەڵێت تەرککردنی خواردن یاخود کەمکردنەوەی ژەمی ئێوارە کێش دابەزێنێت؟ نەخێر ئەبێ سێ ژەم بخۆی بەیانی نیوەڕۆ ئێوارە باشتر وایە حەو ژەمیش بخۆی لە سێ ژەم یان پێنج ژەم بخۆی ئەویش بۆچی کاتێک کە ژەمێک ناخۆیت دوایی ژەمی دوای ئەوە ئەچی ئەخۆیت چی ڕۆیات گەدەت بەتاڵە بە هێندێکی زیاتر پڕەبێت واتە گەدەت ئەشکێ ئەمە یارمەتیدەرە بۆی کە قەڵەو بیت. ئەوە بۆ ئەوانە باشە کە لەڕن بیانەوێ قەڵەو بن یەک ژەم لە ڕۆژا بخۆن یان دوو ژەم لە ڕۆژا بخۆن. بەڵێ دەست خۆش بێ. کەسێکی تر ئەڵێ من کێشم دابەزاندووە بە کەمکردنەوەی خواردن بەڵام ئێستا زۆر بێ هێزم و قژم زۆر ئەڕوتێتەوە چارەسەر چیە؟ بێگومان ئەگەر پارێزێکی تەندروستی نەکا هەموو کانزاکانی لەش لەگەڵ هۆرمۆنەکان تێکەچن، ئەم خانمە لەوە ئەچێت کە مادەی فۆسفۆر، مژادی فسفۆر، مژاری گۆگرد لەگەڵ مژادی ئاسنی کەم بووبێ ببێتە هۆی کەوا نینۆکی ماوەی تر نینۆکیشی پێستیشی تێکەچێ بەوە دەست پێکا کە قژی بوەرێ. بەڵێ کەسێکی تر دەڵێت ئایا هەموو ڕیازێک کێش دابەزێنێت؟ هەموو وەرزشێ ئەگەر زۆری لەسەر نەخۆی ئەگەر لە لە هەفتەیەکا شەش جار بیکەی ڕۆژێک حەوانەوە بێت ئەگەر ئەوەنە بکەی تا ئارەقەکەیت خواردنیشی لەگەڵ نەخۆی بەڵی کێش دابەزێنێ. بەڵێ کۆتا پرسیار دەڵێت من زۆر حەز ئەکەم کێشم زیاد بکا حەپی قەڵەویشم بەکار هێنا بەڵام کاتی بووە حەپەکە و کێشم زیای نەکردووە دواتر گەڕامەتەوە باری ئاسای خۆم چۆن بتوانم کێشم زیاد بکەم؟ ئەبێ ئەوە پشکنینی بۆ بکرێ پشکنینی سەرجەوی پشکنینی تاقیگەیی بۆی بزانین کە شێواویەکە لە کوێی میتابۆلیزمیایەتی و چی پێویستە و شتەکە شتێکی گران و سەخت نییە. بەڵێ زۆر سپاس بۆ زۆر بەڕێز پڕۆفیسۆر دکتۆر هیوا عومەر پسپۆڕی ڕاوێژکاری نەشتەرگەری قەڵەوی زۆر سپاس دکتۆر سپاس بۆ کاتێ سپاس بۆ ئێوەش سپاس بۆ کەناڵەکەتان. زۆر سپاس بۆ هیوای کە توانی بێتمان تەواوی پرسیارەکانی ئێوەمان وەڵام دابێتەوە. لە بڕگەی ئەم جارە و دەرمانەکان باس لە hydroxycut ئەکەین. با بزانین ئەم دەرمانە چیە و پەیوەندی چیە لەگەڵ قەڵەوی و چۆن بەکاردەهێنرێت و کێن ئەو کەسانەی کە ناتوانن ئەم دەرمانە بەکاربێنن. زانیاری زیاتر لەسەر hydroxycut بزانن لەم ئینفۆگرافیایە. هاوکارم محەممەد چۆتە ناو هۆڵێکی وەرزشی و کۆمەڵێک پرسیاری کردووە لەسەر ئەو شتانەی کە لەناو هۆڵە وەرزشیەکانا دەکرێن، با بزانین ئەو کەسانەی کە دەچنە هۆڵە وەرزشیەکان تەنها بۆ دابەزاندنی کێشیان دەچن یاخۆ دەکرێت لەوێ کێشیشیان زیاد بکەن؟ زانیاری زیاتر لەسەر ئەو شتانە دەبیستین کە لەناو هۆڵە وەرزشیەکاندا دەکرێت لەم بڕگەیەدا کە هاوکارم محەمەد ئامادەی کردووە. سڵاو مامۆستا گیان ئەم کاتەو باش ماندوو نەبیت. باشتر بەخێر بێن سەرچاوان. بژیت سوپاس. باسمان لە پەیوەندی وەرزش کردن بۆ بکە لەگەڵ کێش دابەزاندنا. وەرزش کردن ڕۆڵی سەرەکیە لەسەر کێشداگرتن یانی ئەتوانین بڵێین ڕۆڵێکی سەرەکی هەیە لە سەر کێشداگرتن بەڵام لەویش گرنگترمانەیە کە خواردنە. کە خواردنە زۆر باشە ئێمە ئەستا لە مانگی ڕەمەزانین بە عام خەڵک کەم خواردن نەخوات و هەروە هۆیەکی باشیشە بۆ ئەوەی کە کێش دابەزین و وەزنمان ڕێک بکەینەوە و جەستەمان تەندروستتر بێت لە مانگی ڕەمەزانە ئایا ئەکرێت وەرزش بکرێت و ئایا چ وەرزشێک باشە کە لە مانگی ڕەمەزانە بکرێت و لە چی کاتێکا بکرێت؟ وەرزشەکان بە گشتی کەمەکرێنەوە ئەگەر ئاگادار نەبین ئێمە لە مانگی ڕەمەزانە نەک کێشمان ڕێک لەشمان ڕێک نابێت و کێشمان دانابەزێ بگرە پێچەوانە ئەبێتە هۆی ناڕێکی لەشمان بۆیە پێویستە زۆر ئاگاداری خۆراکەکانمان بین و زایدەن ڕایەنان ڕایەنانەکانیش ئەگەر کەسێک هێز و توانای هەبوو ئەتوانێت پێش بەربانگ بە 45 خولەک چەند ڕایەنانێکی هەوای بکات بۆ کێشداگرتن و یاخود سعاتێک دوای بەربانگ دوای خواردنێکی تا حەدێک سووک یا شلەمەنی ئەتوانێ بێت ڕایەنانەکانی بکات کە خواردنەکانی بەربانگی لە کاربۆیدرات پێکهاتبێ و زایدەن نیسبەیەک پرۆتین. کەواتە لە مانگی ڕەمەزانیشا ئەکرێت بە هەمان شێوە وەرزشەکانی خۆمان بکەینەوە؟ بەڵێ بە دڵنیایی. باسمان لە پەیوەندی خۆراک و وەرزشکردن بۆ بکە. پەیوەندی خۆراک و وەرزش ئەتوانم بڵێم ئەگەر هەچ کەسێک هەچ ئامانجێکی هەبێت لە پێشا پێویستە خۆراکەکانی ڕێک بخات چ کێش داگرتن بێت چ کێش سەرخستن بێت چ ئەو کەسانە کە بەشداری پاڵەوانەتیەکەن پەیوەندەکان چۆن چۆنیە ئێمە هاوسەنگیەکمان هەیە لە بینی ئەو کێشێکمان لە بینی خۆراک و کاربۆیدرات و پرۆتینات ئەبێ ئەو باڵانسە ڕابگیرە بەڕاستی بەپێی لەشەکان. مامۆستا خۆراکە کاربۆهیدرێتەکان چین و ئەو خۆراکانە چین کە پرۆتینیان زیاتر تیایە؟ ئەو خواردنانەی کە کاربۆهیدراتن و سەرنجام بنە کالۆری پێکهاتوون لە میوەکان، لە برنج، لە نانی جۆ، ئەوانەی کە تەندروستن، لە کۆمەڵێک خۆراکی تر کە لە هەموو خۆراکانە کاربۆهیدراتی تیایە بەڵام بە نیسبەی بەرز لە چەند خۆراکێکایە کە لەوانە وەک باسمان کرد برنجە و نانی جۆ و میوەکانە و چەند جۆرێکی تر. بە نیسبەت پرۆتینەکانەوە؟ پرۆتینەکان لە بە گشتی لە گۆشتەکانە هەیە، لە هێلکەکانە هەیە، لە پاقلەبەنەکانە هەیە، لە هەندێک لە سەوزەکانە هەیە وەکو بڕۆکلی و چەندنیەکی تر. مامۆستا کەسێک ئەیەوێ کێشی کەم کاتەوە چۆن ئەتوانێت خواردنەکەی ڕێگەخەن و کەسێکیش ئایا لە پێشا ئەکرێت کەسێک کێشی زیاد کات بە وەرزشکردن و چۆن خۆراکی بۆ دانەن ڕەچەتەی خۆراکی تەندروست بۆ ئەم کەسانە چییە؟ بۆ ئەو کەسانی کە کێش داگرن ئێمە یین بڕی پێویست تەنیا پێویست بۆ لەشی کاربۆیدراتی بۆ دانین ئەو خواردنەی کە کاربۆیدرات و کالۆریان بەرزە تەنیا بەشی پێویستی جوڵەی ڕۆژانی بەڵام لە پاڵەوەدا ئێمە پێویستە وەرزشی بۆ دانین وەرزشێکی دروستی بۆ دانین کە بتوانین ئەو چەورە زیادەی کە لە لەشی هەیەتی بیکا بە وزە بۆ کاتی ڕایەنانەکە یاخود بتوانێت چەوری لەو ڕێگەو داگرین ئەکرێت لەم کاتەیا بڵێین ئێمە ئەتوانین ڕۆژانە مەسەلەن بە نمونە 300 کالۆری بۆ دانین بەڵام لەولاوە هەزار کالۆری پێ بسووتێنین لەم کاتا چی ڕۆیە چەوریەکە ئەبێتە ئەو وزەیە و لەو 700 کالۆریە پێکەێنێت کێش دائەبەزێ بەم شێوەیە بۆ کەسانێکی کە ئەمانەی کێشیان سەر بخەین کاربۆیدرات ئەو خواردانەی کە کاربۆیدراتن و کاربۆیدراتیان بەرزە و کالۆریان بەرزە ئەتوانین زیاتریان بۆ دانێن و لە پاڵیشا پرۆتینی باش لە بەرەی بتوان کێش بە شێوەیەکی تەندروست سەر بخەن وەکو ئەوەی کە باسمان کرد لە کێشداگرتنەکە نیسبەی کەمێنێ لەگەڵ وەرچی زۆر ئەمیان پێچەوانەیەکەینەوە لە پێویستی لەشی خۆی زیاتر بڕی کالۆری یا بڕی کاربۆهیدراتی بۆ دابین ئەکەین لەبەرئەوەی کێشی پێ سەر بکەوێت لە پاڵیشا پرۆتین لەبەرئەوەی ئیشی ئێمە ماسولکەیە. مامۆستا لە کاتی یاریکردنا چۆن ئەکرێت خواردنەکانمان ڕێک بخەین لە پێش یاری ئەکرێت هیچ خواردنێک بخۆین یان چی خواردنێک پێویستە لە پێش یاریا بخورێت؟ بەڵێ پێش یاری پێویستە بە کاتژمێرێک پێش یاری خۆراک خورابێت لەبەرئەوەی ئەو بڕە ئۆکسجینەی کە بۆ گەدە دابینەکرێت تۆ بتوانی بۆ ماسولکەکانت بەکاری بێنیت بۆیە وا باشترە کاتژمێرێک پێش ڕاهێنان ئەو خواردنانە زیاتر بخۆیت کە بڕێکی باش وزەیان تیایە وەکو خورما و برنج و کۆمەڵێک تر لە بابەتان لەگەڵ نیسبەی کەم پرۆتین وەک سنگی مریشک و ماسی و ئەلەم بابەتانە. بەڵێ لە کاتی یاریکردنا ئەکرێ هیچ خواردنێک بخورێت؟ نەخێر بە هیچ شێوەیەک لە کاتی ڕاهێنانا ئێمە کاتی ڕاهێنانمان هەیە کە تەنیا ئەرکی ئێمە ڕاهێنانە و هیچی تر ناتوانین هیچ خۆراکێک بخۆین. بەڵێ ئەی لە دوای یاریکردن؟ ڕاستە خۆ دوای یاری پێویستە قەرەبوویەکی ئەو وزە لە دەست چووە بینەوە بە بڕێک کاربۆهیدرات بە بڕێ خواردنە کاربۆهیدراتیەکان و زایدەن بە پرۆتینێکی باش یا خواردنێکی پڕ لە پرۆتین لەبەرەی بتوانین ماسولکەکانمان بە شێوەیەکی بەهێزتر دروست بکەینەوە. مامۆستا بە تایبەتی لە کاتی شەوانە یان کاتێ برسیمانە و لە دەروی پرۆگرامەکەی خۆمانین باشە ئەکرێ چی خواردنێ بخۆین؟ ئێمە ئەو پرۆگرامەی کە بۆ وەرزشوانانی دانین تەبعەن قسەکەی جەنابتانە لە چەند ژەمێک پێکهاتووە هەنێ هەنێ حاڵەتە کەسەکە بە حوکمی ئەوەی کە پێشتر کەسانێکی زۆرخۆر بوون زیاتر برسیانە بێت ئێمە ڕێنمایانەکەین لەو کاتانە میوە سەوزەکان بەکاربێنن وەکو سێوی سەوز کە چێتە بواری سەوزەوە بڕێکی باشیش لە ڤیتامین و ئەوانی تێدایە و زایدن خەیار هەندێک جار ئەناناس کاهوو پێویستە لەو کاتانە بەڕاستی ئەمانە بخۆن لەبەرەوەی زیانیان پێ نەگات یا ئەتوانن بڕێک ئاو بخۆن کە هەست بە برسێتی نەکەن. مامۆستا لە کاتی وەرزشکردنا و هەم لە پڕۆگرامی ڕۆژانەشمانا ئاو خواردن تا چەند گرینگە؟ ئێمە گرنگی زۆر زۆر بە ئاوەین چ لە کاتی ڕایەنان چ لە کاتی ئاسایی لەبەرئەوەی هەم بۆ دەردانی ئەو ژەهرە کەڵەکەبووانەی ناو خانەکانی لەشمان یا ژێر پێستمان سوودێکی زۆر زۆری هەم لەشی مرۆڤ وا پێگاتووە کە لە سەر و 70% ئاوە. لە خوێنمان، لە مێشکمان، لە ماسولکەکانمان، بۆیە ڕۆڵێکی زۆر زۆر سەرەکییە و زایدەن یارمەتیدەرە بۆ ناردنی ئۆکسجین بۆ خانە ماسولکەیەکان. کەواتە بە بڕێک تا چەنێک پێویستە ڕۆژانە چەنێک ئاو بخۆینەوە بە میقدارییەن؟ کەسی نۆرماڵ پێویستە سێ لیتر کەمتر نەبێت، وەرزشوان بە پێی پلەکان لە چوار لیتر و پێنج لیترەوە تا الی آخر. کەسێک کێشی دابەزێنێت پێویستە ئاوەکەشی زیاتر بکات؟ پێویستە ئاو زیاد لە پێویست بخوات. نابێت کەسی وەرزشوان ئاو لە تەنیا لە حاڵەتی تونێتیا بەکار بێنێ و بیخوا. پێویستە بیکا بە پرۆگرامێک کە بەردەوام بڵین کەم کەم و بەردەوام ئاو بخوا بەڕاستی نەک وەک حاڵەتی تونێتی. زۆر باشە مامۆستا بە نیسبەت ئەو یاریانەوە کە ئەکرێت بۆ کێشمان کێشمانی پێ دابەزێنین و ئەمەوێت کۆمەڵێک یاریمان بۆ باس بکەی کە ئەکرێت لە ماڵەوە ئەنجامی بین و هەم وەزنیشمان دابەزێنێت. بەڵێ ئێمە لەناو هۆڵەکانە کۆمەڵێک ڕاهێنانمان دەستنیشان کردووە بۆ کەسانی کە سەرەتایەنە لامان و پاشان بە پێی پێشکەوتنی یاریزانەکە یا بە پێی ئاستی یاریزانەکە پرۆگرامی تری بۆ دانین ئێمە زیاتر سوود لە یاری cardio وەرەگرین لە یاری هەوایەکان وەرەگرین کە خۆی لە چەند یاریەکە بینێتەوە و پاشان ڕاهێنانی لەش ماسولکەی دیاریکراو لەوەش سوود وەرەگرین بەڵام سەرەتا تاکو تۆزێک ئەکتیڤە بێت لەشیان ئێمە تەنیا cardio و یاری هەوایەکانیان بۆ دانین. یاریە cardio یەکان بە عام چین و چەنێک بکرێن؟ چەند خولەک پێویستە بکرێن؟ ئەوەی کە ئێستا لە ناوهۆڵەکانا باوە بەداخەوە کە کەسانی قەڵەو زیاتر ئیهتیمام بە ڕاکردنی سەر ئامێرەکان هێن کە ئەوە شتێکی زۆر زۆر هەڵەیە لە سەرەنجامە بێتە هۆی تووشبوونیان بە سەوەفانی ئەژنۆ و فەقەرات و کۆمەڵێک کێشەی تر وا باشە ئەو ئامێری ڕاکردنە لە چارەکێک زیاتر بەکار نەهێنین، پاشان ئێمە کروسەرمان هەیە چارەکێ بەکاری بێنین، پاسکیل کێشەمان نییە لەگەڵی ئەگەر تاکو 25 دەقەش بەکار بێنرێت و پاشان ئەمە تقریبا ئەکاتە 50 دقە 45 بۆ 50 دقێت یاخود سەعاتێک دوای ئەوەش بێت بتوانیت لە ڕێی ئامێرەکانی ترەوە نیو سەعات ڕاهێنانی ماسولکەی بکەیت. ئەو ڕاهێنانانەی کە بۆ دابەزاندنی کێشی ورگمان زیاتر بەکاریەت خۆیان لە چیا بیننەوە؟ بەڵێ لە ڕاستیا شتێک نییە بە ناوی داگرتنی بەشێکی جەستە چونکە چەوری لەش هەمووی پەیوەستە بەیەکەوە تەنیا ئەو شوێنەی کە یەکەم شوێنە چەوری تا دروستە بێت ورگە و بۆ زانیاریتان کۆتا شوێنە کە چەوری تا نەمێنێ هەر ورگە کاتێک کە تۆ ورگە نەما پێویستە هەموو لەشێ چەوری تا نەمابێ کۆتا شوێن ورگە وەک ئەوەی کە ئێمە زۆر ویستومانە یەنە لامان بەڕێزان ئەڵێن ئەمانەیە تەنیا ورگمان دابەزێ نامانێت دەمچاومان دابەزێ نامانەوێت سنگمان دابەزێ قۆڵمان دابەزێ ئەمە هەڵێکی زۆر گەوری ئەم شتە هەرگیز ڕوونایەت هەچ کەسێکیش پێی وتن ئەکرێت من پێی ئەڵێم نەخێر ناکرێت لەبەرەوەی ئەکرێت بەشێکی لەش تەنیا بە نەشتەرگەری غەیری ئەوە هیچ شتێکی تر نییە و ئەویش شتێکی هەڵەیە نەشتەرگەری. ئەی مامۆستا لە کۆتاییا چ ڕێنماییەکتان هەیە بۆ خەڵک و بەتایبەتی ئەو کەسانەش کە کێشیان زۆرە؟ من ئەمێ لێرەوە بە هاوشاریان و هاوڵاتیانی خۆم بڵێم کە سپاس بۆخوا کە ئێستا هۆڵێکی زۆر زۆر کراوەتەوە هۆڵی وەرزشی زۆر زۆر کراوەتەوە بین ئەو کاتێک کە تەرخانەکەین بۆ لای پزیشکە بەڕێزەکان تەرخانی کەین بۆ ڕاهێنانەکەمان دڵنیا بن پێویستان بە هیچ جۆرە دەرمانێکی پزیشکی و هیچ جۆرە پزیشکێک نابێت بێن ئێمە لە 24 سەعاتی ژیانمانە کە لە شەو ڕۆژێک 24 سەعاتە ئەبێ بتوانین کاتژمێرێک بۆ تەندروستی خۆمان و بۆ هەر لە ڕووی تەندروستی جەستەوە نا بەڕاستی مێشکیشمان ئاسوودا بێ پێی بەڕاستی یێنە ئێرە ئەم کاتژمێرێک خەریکە ڕایەنانە بین لە زۆر جەنجاڵی ژیان دوورەکەوینەوە ئەمەش خۆی بۆ خۆی شتێکی باشە بۆ هیوای هەموو کەس بتوانێت سوود لەم خۆشیە وەرگێت نەک هەر تەنیا وەرزش من ئەڵێم خۆشیش. بەڵێ مامۆستا گیان ئێمە بەم شێوەیە هاتینە کۆتایی بڕگەی ئەمڕۆمان زۆر سوپاس بۆ مامۆستا بێستون خێروڵا کە هاوکارمان بووی بژی سوپاس دەکەم هەر تەندروست بن. لەم بڕگەیەدا وەک هەمیشە سوودی کۆمەڵێک میوە خواردن بە ئێوە دەڵێین. بۆ ئەم بەرنامەیە باس لەو میوە خواردنانە دەکەین کە یارمەتیمان دەدەن لە دابەزاندنی کێشمانە. با بینەری ئەم ئینفۆگرافیە بین بۆی بزانین ئەو خواردنانە چین. تەواوی بڕگە و بابەتەکانی ئەمجارەمان پێشکەش کردن بەو هیوایەی سوودێکی باشمان بە ئێوە گەیاندبێ. تەندروست ساخ و سەلامەت بن.